ئەوەرە دەکەوین بەرەو شنگار. دەمەوێ لە نزیکە واوارەکانی کەمپی سەردەشت لەسەر چیای شنگال ببین. لای شنگالیەکان هێشتا و برینەی داعش لەسەر جەستە و دەروونیان دروستی کردبوو. ساڕێژ نەبوو. 204 کیلۆمەتر و نزیکەی 6 کاژێر ڕێگەمان بڕیوە تا گەشتووینەتە ئێرە کەمپی سەردەشت سەر چیای شنگال. حکومەتی عراق لە ڕێگەی بڕینی هاوکاری ڕێکخراوەکان بۆ نێو کەمپەکە ئاوارەکان ناچار دەکات بۆەوەی بگەڕێنەوە زیادی خۆیان. بەڵام ئەوانەی کە لێرە ماونەتەوە دەڵێن بە هیچ شێوەیەک ناگەڕێنەوە بۆ شوێنی خۆمان. دەپرسین هۆکاری نەگەڕانەوەی ئاوارەکان بۆ شنگال و بۆ شوێنی خۆیان چییە؟ دیمەنی ئەو ماڵوێرانیەی بەدەست ئەو گروپانەوە بینیویانە لەبەر چاویان ون نەبووە. حکومەتی عراق دەیەوێت ئەو شوێنانە یاوارەکانی شنگال لەدەست چەکدارانی داعش پەنایان بۆ هێناوە بەبێ خواستی خۆیان پێیان چۆڵ بکات. بەڵام بەبێ هیچ هاوکاریەک و ئامادەکاریەکی پێشوەخت. دیمەنەکان مرۆڤ ئازار دەدەن. چیرۆکە نەبیستراوەکانی یاوارەیی لێرە بێگوتن خۆیان وێنادەکەن. منداڵ، ژن و پیاو هەموویان ماندوویەتی حەوت ساڵی ژیانی ساردی و گەرمی نێو کام بە ڕوخسارییانەوە دیار. کاژێرێکە بێ لە ناو کەمپەکەم ئێرە زۆر زۆر ساردە. خەڵکی ئەم کەمپە هەرچەندە نانویست لە بەردەم کامێرەکە ئێمە قسە بکەن لە بەرەوەی بەشێکی زۆریان شەرمیانە کرد. باسی ئەویانە کرد کە نەنەوت نەگاس نە هیچ هاوکارێکی حکومەتی عراق لەم کاتی سەرمایە پێیان ناگات. ئەم کچەش لێرە پێم وایە جل لە شوات. کچکە چاوای؟ سارچوابا چی بکەی؟ ئەجل کاشو چما دایکەتە ناشۆ؟ دایکام تیشێ. ناویتە چی حەبیبی؟ ناویم لۆزینە. لۆزین چما بەم سەرمایە جل کا دەشۆی لە ڤر؟ بە خۆدێ دەرەکانی نیناس بشۆم. ئاوی گەرم؟ ئاوا گەرم نینە، کەهرەبوو نینە و گاز. گاز جی نینە نا؟ باویتە شغڵە چی؟ باویم فەر شغڵەکی ناکە ماڵێ بەتا. هون چەند زارۆکن؟ ئەم شەش کاتم و دوو کوڕم. دەچیتە مەدرەسە؟ ئاخ. سەفا چەندی؟ سەفا شەشی. عمری خوشکاتە چ قاسە خوشکاتە و برایەتە؟ ئەماش مە کچکتر. یعنی تا جوان مەزنتری؟ ئاخ. تە دخوازی لە ناف کەمپا چ هەبن چ نەبن؟ دخوازی ئاوی گەرم هەبێ ژبەرک و جلکە بشۆی ژبۆجە؟ مزاوا گەرم هەبێ دام جلکە خۆ بشۆ. لە بر مەدرەسە هەنە؟ نا وەلەش بار کۆرۆنا نینە. ئاریکاری وت کەن مەسەلەن ژالیە منەزەمات هەیە چ شتێک بۆ هاتیە کرن؟ نا لە هەر شتێک بۆ من هاتیە. دخوازی بچیتە شنگال؟ چما؟ خۆدی ئەفدەرە جامدیە سارە گەلەکی سارە. ئەی شنگال چاوایە؟ شنگال خۆشە. خۆشە؟ لە بر هەڤالێتە هەنە؟ ژبەرکو کەس نابینمز لە بر نزانم چاوایە. مال خۆ بارکنینە. چما؟ خۆ بژین دنیا سار. بەڕاستی ساردە، زۆر زۆر ساردە. من نازانم چۆن ئەتوانێت بەو تەمەنە بچووکیەوە بەو ئاوە ساردە و جلانە بشۆ. لەگەڵ لۆزین سەردانی ئەو خێوە تەمان کرد کە لەگەڵ باوک و دایک و خوشک و براکانی تێیدا دەژین. دایکی لۆزین تووشی نەخۆشی بووە بەهۆی ئەو دۆخە خراپەی کە لەنێو کامپدا هەیانە. باوکی دەڵێت لەو کاتەوەی حکومەتی عراق بڕیاری چۆڵکردنی کامپەکانی داوە هیچ خزمەتگوزاریەکیان پێ نەگەشتووە. ڕەوشامە ئەفسال گەلەکە خراپە. تزانی ژمادە ئەنی ئش گازێڤەش ئەرزاغڤە ژێ ئش دەعما گاشتێرە بکنە بەسێ هەیڤە مە تشتەنگ نەدیە تشتەنگ نەگەشتێمە. هیچ ئالیکاریەوە ناکەن حکومەتی عێراق ژێ ئالێ منەزەماتی دەولیە؟ نا هجرۆ مهاجرین مانە من گۆتەتە بە بەری سێچە هەیڤە دەعمامەت کرد. دەعمامەت کرد سەحیاتش مەرەتانی یعنی بەس ئەفسال لێتەرە گاز نەگەشێ سەردەشتی ئیشەوە منەدەما هەواندە ئەوە خانیەتە بووە ناژە شنگالە یعنی هەممی تەمام خراپ بووە ژالێ داعش هەموو خراپ بووین لەسا تاقینە تیدبینی نە شەبەکەیە نە دەریە کە تشتەمینە ئەفتاب مدانە بەروێ دەرێ ئاخاسەر کەرپیچە دەن کاری جارێکە دن چی بکەی؟ ئەگە دەعمام هادەگەنیس کارم چی بم حکومەتی عێراق هیچ مساعدەیەوە تکە؟ ئەم خاتوونە سەرەتا نەیویست لە کامێراکە ئێمە دەربکەوێت. دەڵێت
ئەوەندە قسەمان کردووە ماندوو بووین. باسیەوە دەکات نە حکوومەت و نەڕێکخراوە نێو دەوڵەتیەکان لەگەڵیان ڕازگۆ نەبوون. حاتەکەمە نینە حاتەکە کە دەگەێزی نینەوە لە هەناک ژیڕەت ڕکوبێ ئەش خۆڕەت شغولێن وەکە شغولل بربەت بێ ئەم ئەفرازیل و بەلەنگاز ئەم نێف هەمووادە بووینە قەفحەت یەک دشتەکیش مارە ناکە ناکە هەر ڕۆ سەر جاری تێ نابێت من نوویسی نامکردینە هەلکو هەرەف چە بلا بەس بنویسە نافیداگەنە تشتەکیش مارەتکە تشتێکی مساعدەکەمە ناکن تشتێکیش مەڕە ناکنم هەموو دەرەوێ هەکە جارکەیەکی پسە ڕاستی دەنگێوان ڕەزیل و بەرەنگازا گەهاند بە هەنەکە هەما چقا خۆفل بەرهەبەوەی مساعدەکەمە کرد بژن پشتی قەراری حکومەتی عێراقی منەزەمان لەبەر تون نەمایێت هیچ بێچارەی منەمیت بژنەتە چارەکەمە نینە قاوەتامە نینەم چی خانیێنمە نینن حکومەتی عێراق ئالیکاریەوە نەکرد کتتەک ئالیکاریە مە نەکرد نە حکومەتە عێراقی ڕاستە تێن هەڕ و دە جارە نابێت من نوویسن بەس هەموو دەرەوە کارە بە ئاف لە بەر چۆ ئا نینە قەهرەم نینە ئافشی جێبەجێکردنی بڕیارەکەی حکومەتی عێراق بۆ گەڕانەوەی ئاوارەکان بۆ شوێنی خۆیان لە ڕێگەی بڕینی هاوکاری ڕێکخراوەکان بۆ ئاوارەکان ئەنجام درا نزیکەی 500 خێزان بە ناچاری گەڕانەوە بۆ نێو دار و پەردووی خانووە ڕووخاوەکانیان لاشنگە ئەوانەی تاوەکو ئێستانە گەڕاونەتەوە دەڵێن هیچ خزمەتگوزارێکی سەرەتایی و هیچ ئاسەوارێکی ژیان لاشنگال بۆ گەڕانەوە نابین خەلی شێخۆیەکێکە لەو ئاوارانەی گەڕاوەتەوە بۆ شنگال داعش خانووەکەی تەقاندووەتەوە و وێرانەیە دەڵێت توانای دووبارە دروستکردنەوەی نەبووە بۆیە بە ناچاری لە تەنیشتی خانووە ڕووخاوەکەی لا خێوەتێک دادەشی داعش دەربازی بێدرێ بوو خانەی مفەجر کرد مدیت خانی کشتێکی بنیرە ئەف چادر بەگرت ئەنا ڕۆشەتە لە برچەوایە یعنی حکومەت ژالی حکومەتی عێراقی هیچ ئەریکاریەکەمەەکردیمە تشتێکی بنەکردیمە خدا نا مڵە دەمە کاتیە ئەوە حکوومەتە مەرکەزی هاتیە کەس نەهاتیە دەخمە خودنە ئاە خدا نەکە هەرە بە تشتێک نینە نە ئاەیە و نەکە هەرەپایە هەماش بێ سبێ وەرە سەعاتەکەی کارەبا عام نەهاتی کارەب ئیکسەر ئەفەدرێکە کەهرەب گەلە کاپچی و ئاژی تانکی تێ تەلەفۆن ئەوانکەن هاتێن هاتن نهاتن ئەمە چۆیە سیارەکە ئاف سیارە ما پیکەمە کچێکە فاوکسینی ئەو جانەزار و چنە دبیا بینش خۆرە پشتێکی بینی لەبەر خەدەمات هەنە؟ خودی خدمات خدمات ات بر بنیار خودی بیژن ات بیژن خدمات شنگار دین خودم نابینن خودی چت تشته که تا گو گو تن خودی غیر دروانی نه غیر دروات تشته کر باشه کهربا اف افشتانه نه نه چا خودی کهربا 24 ساعت هم نیم ساعت کهربا نابین هچه گو خدمات شنگال تن دروات کم چند حزابت که هادین هموش همو دروات کی قبل حزابک بتا با می بلا به بیژن فلان خدمات مشن قاره قريه خاني اما لا حكومتا عراقي لا كردستاني لا اي انساني خده دروا كلاوات انتشتك العراقي ور الشارع ما بنيرن التسابنا تسيت شارع ما جينا قلنا تسيت شارع في دره ترمبيلها امير شارع هذا ترمبيل ما هو من هني ما دي ده كبس وانت ساجي ناكن خرج اجش هذا عراقي هم بقري قاردك يوكا شنغاري مقدور منظمات هيج علي كاري ودكن لفر من اذا ما تجي هاري كاري نقري اي حكومه العراق لا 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 بشرقي هاري كاري شنغال نقري انا شمال ولا شنغال بشرقي هاري كاري ورا الشارع عقا شارع عقا ابي شنو سبنا ساقك بي ايفاري بشي نساقا نساقو شلوش بردركبي وشلو دركبي بس جاريت بيجم وجور هلقرين اللي فابير ماشي ئەف قرارە قرارەکە هەکە حکوومەتی قرارە خوددا ڕاستە قرارە خوددا خەلکە وجودە قراری بەگەڕها کە هەرب قوتکردن موسل ئەف یەک کە هەرب عامەتە ناپیسە عامەتەن ینی 24 سەعەتە سەعەتەک هەیە نینە ینی نینە خەلکی چاوە بەگەڕێ خەدەمات باشە شارعا چێتکەن پشتی شارعا نوی مەجاری دەست پێکەن خەراکەن باشە معمەلا چەمەتۆ 5000 مال نەهات شنگار دەهێنە و 10000 مالجی هێنە معمەلا ئاغازێ هاتە گرتن ئەف نەهمە هێن چمە
كما بعاد شنا كما تلحفر هنا أمتشن سيطرة تلحفر سرسرا سر جافا ودين كام سمسكاتا درباز بن غامنين أمتشن ويدري ودقيني مال بري وانا حقن حقن تلحفر يخو بري مال ماشين غامنين چرا ما نا إدارة ما نريفا بري جگل نبودی خدمت گزاری کان دو خیمنی ناوچک و کوآور کان خویان دلن. یکی دیگه الله کاری نگران و ام باشندگل. بلام بر پرسه کی حجی شعبی دلیت؟ او آورانی که مدنی نو هیچ کشی کی سیاسی آنیه. دتوانن بگرین او. ثانی مدنی به کولای ویش کی ربه؟ او مواطن عراقی شنگال یا حقی ویه بیشنگال. کولای ویش کی انسانی ربه؟ نجیه کی تیرو رست به؟ ولای کی انسانی ربی او قناعت او کی انسانی بی او ولای جوی ربی نمشکل که مزینینه که تنسیق حشد شعبی دگل هزا امنی عراق و هزا دنجی لفر چوایج بو امنی توان ناچه ده همو دره های هزا امنی همو هدفه همو که پارسنوی ملتیا لدوای سالی 2014 جماری کام پیاورکان لعراق 174 کام بود دوای بریارکی حکومت عراق تاوکو یستا 146 یان داخراون تنیا 28 یان ماو به پیداتا کانی وزارت کوچ و کوچبران عراق 26 کم پیاورکان لناو هریمی کردستان ده حکومت هریمی کردستانیش تاوکو یستا بریاری داخستنی کامپکانی نده